بۆچی دوایی ئەندامێکی حزبی دەموکرات لە وڵاتی نۆروێژ. ڕۆژی دووشەممە ڕێکەوتی یەکی خەزەڵوەر کاک سەید محەممەد حوسێنی پێشمەرگەی دێرینی کوردستان و ئەندامی چالاک و بە بیر و باوەڕی حزبی دەموکرات لە وڵاتی نۆروێژ کۆچی دوایی کرد. کۆچکردو کاک سەید محەممەد ساڵی 1318 لە گوندی پارسانیان سەربا ناوچەی سەقز لە بنەماڵەیەکی نیشتمان پەروەر لەدایک بوو. ناوبراو پێش لە شۆڕشی گەلانی ئێران و لە سەردەمی دەرەبەگایەتی یەکێک بووە لەو تاکە بەرهەڵستکارانەی کورد کە دژ بە نادادپەروەری وەستاوەتەوە و لە ڕەوتی خۆپێشاندانەکان دژ بە ڕژیمی پاشایەتی زۆر چالاکانە بەشداری کردووە. پاش شۆڕشی گەلانی ئێران و ئاشکرابوونەوەی خەباتی حزبی دەموکرات، پەیوەستی ڕیزەکانی حزب دەبێت و بەرگی پیرۆزی پێشمەرگایەتی لەبەر کرد و بە فەرمی بووە پێشمەرگەی کوردستان. لە ڕەوتی پەلامردانی هێزەکانی ڕێژیمی خومەینی بۆ سەر کوردستان، کاک سەید محەممەد وێڕای هاوڕێ و هاوسەنگەرەکانی لە کۆمیتە شارستانی سەقز دەوری بەرچاو دەگێڕێ لە ڕووبەڕووبوونەوەکان. خزمەتە بێوچانەکانی تا ساڵی 62 هەتاوی لە سەقز بەردەوام دەبێت و دواتر لەسەر داوای خۆی نەقڵی کۆمیتەی هەوشار دەکرێت و سەرخاڵی ڕاپەڕاندنی ئەرکە حزبی و نیشتمانیەکانی دەبێ و لە کۆتاییەکانی ساڵی 64 بۆ دەوروبەری دەفتەری سیاسی ئەو کاتی حزب دەنێردرێ. کاک سەید محەممەد بەهۆی جێبەجێ کردنی دڵسۆزانەی ئەرکە حزبیەکانی بەناوبانگ بوو، هەموو کات وەکو قارەمانێکی وەفادار با خاک و نیشتمانەکەی ناسرا بوو، لەنێو خەڵکدا ڕێزی تایبەتی هەبووە. لە کاتی شۆڕشی باشووری کوردستانیش بەهۆی بازمون بوون و ئازایەتیەوە لە ئازادکردنی زۆرێک لە ناوچەکانی باشوور وەک فەرماندەیەکی چاونەترس بەشدار بووە. کاک سەید محەممەد زیاتر لە نیوەی تەمەنی خۆی پێشکەشی کوردایەتی و خەبات بۆ وەدیهێنانی ئامانجەکانی حزبی دەموکراتی کوردستانی ئێران کردووە و بەهۆی هەست بە بەرپرسایەتیەکانیەوە بەرانبەر بە نیشتمانەکەی نەیتوانی ئەو جۆرە کە پێویستە و خۆی پێی خۆش بوو خزمەتی منداڵەکانی بکات و دوازاریش لە دوورە وڵاتی ماڵاوایی لە دۆستان و بنەماڵەکەی کرد. حزبی دەموکراتی کوردستانی ئێران بە بۆنەی کۆچی دوایی کاک سەید محەممەد حوسێنی سەرخۆشی لە بنەماڵە و کەسوکاری ناوبراو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت.